هێزەکانی هەسەدە دەگەڕێنەوە پێگە سەرەکییەکانی پێش دەستپێکردنی شەڕ. سێیەم منداڵ لە کۆبانێ بەهۆی کەمی خۆراک و نەبوونی ئاوی پاک گیانی لەدەستدا. پەڕلەمانی ئەوروپا بڕیارنامەیەکی بۆ پاڵپشتی لە ڕۆژئاڤا و چەسپاندنی مافەکانی کورد پەسند کرد. فەرهاد شامی دەڵێت شەڕڤانان دەچنە پێگەکانی پێش شەڕ و ئاسایشیش شوێنیان دەگرنەوە، ئاماژە بەوەش دەکات، دیمەشق سستە لە جێبەجێکردنی خاڵەکانی ڕێککەوتن و ئەگەر وا بڕوات هەموو خاڵەکان جێبەجێ ناکرێن. فەرهاد شامی بەڕێوبەری ڕاگەیاندنی هێزەکانی سوریای دیموکرات هەسەدە بە میدیای ڕۆژاڤای کوردستانی ڕاگەیاندووە، لەم ڕۆژانەی دواییدا بڕگە کارگێڕی و ئەمنییەکانی ڕێککەوتنی نێوان حکوومەتی دیمەشق و هەسەدە جێبەجێ کران و ئێستا چووینەتە ناو بڕگە سەربازییەکان. ناوبراو باسی لەوەش کرد، هێزە سەربازییەکانمان لە ناو شارەکان دەکشێنەوە و جێبەجێکردنی بڕگە سەربازییەکان هێزەکانی سوریای دیموکرات و هێزەکانی حکوومەتیش دەگرێتەوە. گوتیشی، تاوەکو ئێستا لە کۆبانێ لەلایەن هێزەکانی حکوومەتەوە هیچ جۆرە کشانەوەیەک لە گوندەکان و بەرەکانی شەڕ نییە و ئابڵوقە بەردەوامە. سەرچاوەیەک لە ڕۆژاڤای کوردستانەوە ئاشکرای کرد کە لە ناوەندێکی کاتی لە شاری کۆبانێ منداڵێکی ئاوارە گیانی لەدەستداوە. سەرچاوەکە وتویەتی، منداڵەکە ناوی خەلیل موسلیمە و تەمەنی هەشت مانگە، بنەماڵەکەی لە شاری ڕەققەوە کۆچیان کردبوو بۆ کۆبانێ و لە ناوەندێکی کاتی نیشتەجێ بوون. وتیشی، بەهۆی کەمی خۆراک و نەبوونی ئاوی پاک و نەبوونی خزمەتگوزارییەوە گیانی لەدەستداوە. جێی باسە لە سەرەتای ئاڵۆزییەکانی ڕۆژاڤای کوردستان بەهۆی پەلامارەکانی حکوومەتی سووریاوە ماوەی نزیکەی مانگێکە کۆبانێ لەژێر گەمارۆیەکی قوڕسدایە و ئەمەش سێیەم منداڵە کە گیان لەدەست دەدات بەهۆی خراپی دۆخی ئەو شارەوە. پەڕلەمانی ئەوڕوپا دەنگی لەسەر بڕیارنامەیەک سەبارەت بە ڕووداوەکانی سووریا و هێرشەکانی سەر ڕۆژاڤای کوردستان دا. یەکێتی ئەوڕوپا لە بەیاننامەکەدا ڕایگەیاند، ئەو ڕووداوانەی لە باکوور و خۆرهەڵاتی سووریا ڕوودەدەن، مەترسیی گەڕانەوە بۆ شەڕیان هەیە، سەقامگیری لە باکوور و ڕۆژهەڵاتی سووریا بۆ سیاسەتێکی دادپەروەر و گشتگیر زۆر گرینگە کە هەمووان لەخۆ بگرێت، پێویستە پەرلەمانی ئەوروپا بەردەوام بێت لە هەوڵەکانی بۆ پاراستنی هەمەجۆری نەتەوەیی و ئایینی لە ناوچەکە بەتایبەت کورد، هەروەها بۆ ڕێگریکردن لە سەرهەڵدانەوەی داعش. ئاماژە بەوەشکراوە کە پەرلەمانی ئەوروپا بە تووندی ئیدانەی هەموو هێرشەکانی دژی باکوور و خۆرهەڵاتی سووریا دەکات و داوای لە هەردوولا کردووە مەرجەکانی ئاگربەست جێبەجێ بکەن.